سبەینێ دەعواتی ماڵی نیشان. ئەڵڵا کە خۆشە ئەچین. وەڵڵا من نایەم. ئی بۆ؟ نایەم و تەواو من نەبوو دەو ماڵەم ناوێ. نا نا ئەچین ئەچین یەین کاکە. ئی دایە گیان دایە گیان پاڕامەوە خۆم کردە تاکێ پێڵاو بەس بۆی کاک سەعدی ڕازی بێ ئەو ڕازی بوو. ئەی ڕۆ سەعدی ڕازی بوو؟ ئا وەڵا ڕازی بوو. ناخێر شتی وا نیە بە هیچ جۆرێ. مادام سەعدی ڕازیە تەواو. چووم باوەشم پیا کرد ڕازی نابوو سەرەتا چووم باوەشم پیا کرد گریام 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 وتم کاک سەعدی نە دایکێکم هەیە نە زاوایەکم هەیە نە باوکێکم هەیە مەعقولە من بچمە داوای ژن بچم بۆ یەعنی دایکت نیە؟ ئەگەر دایکم بوویتایە دڵخۆشی ڕۆڵەکەی خۆتت ئەویست. منیش کوڕێکم ناوێ بە عەکسی منەوە بجوڵێتەوە. لا حول. ئێستا دایە گیان بەس گوێم لێ بگرە بەس سێرم کە. سەیکە ئەچینە ماڵی نیشا لەوێ کاکە ئەگەر تەبیعەتی ئەو ماڵەمان بە دڵ نەبوو ئەگەر زانیمان تەبیعەتیان ناخۆشە کاکە وەعد لەسەر دەستی لیمۆ کاکە من نیشام ناوێ. هەزارجار وەڵا من کێشەم نیە با بڕۆین. وەڵڵایی نازانم هەر چەند سەر یەنم و سەرە بەم ئەم قسورە ناچێتە دڵی منەوە نازانم تۆ شیرینیت چووە بۆ کوێی ئا ئەمەیە. دایە گیان دڵە دڵ ئەوە نیە باوکم تۆی هێنا. جا بۆ غەدر وەڵا ئەشەدو بیلا ڕەحمەتتان لێ بێ دەی مەغدورن وانیە؟ نا نا دایە گیان مەبەستی لەوە نەبوو. مەغدورین ئیستا سەیکە ئەچین بۆ ئەو دەعواتیە ئینجا بڵێ چی باوکی نیشان نیە بەوە بەناوبانگە لەناو عەشرەتەکەیا ئەڵێ ئەوەی لە بازاڕ بێ ئەیەنێتە سەر ئەو سفرەیە. ئەڵڵا چین دایە خۆشە. خوا دڵم پێوەی نیە. تخوا دایە. ئەیکەم بە قوربانی تەماتە سورەکراوەکەی ماڵی خۆمان. تەماتەی چی ئەڵا هەموو ڕۆژێ گۆشت و مریشکە دایکە. ئیستا لیمۆ تۆ دی؟ ئا من ئەوە دێم لیمۆ کاکە کاک گیان سەعدی لەگەڵ دێن خۆتم. تۆ. یە دێت. الحکم للە بەس گوێ بگرە بە دڵم نەبوون کە هاتمە دەرەوە وتم نە یەعنی نە. تەواو تەواو. تەواو باش. ئینجا دەعوەتەکەش کەیە؟ سبەیە. نا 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 سبەینێ بە هیچ جۆرێ نا بۆ شەخسیاتمان جوان نیە چۆن ئەبێ یەکسەر بڵێین باش. ئێ دایە وەحکی چیە بە شەخسیاتەوە وەڵایی جار وایە لە مەجلیس دانیشتوم کابرا وتویەتی کاک بێژە دع نەمێشتەوە تەواوی کە ڕێک چومە دەعواتی بومە شەخسیاتیشم وەک خۆیەتی و ڕۆژ بە ڕۆژ بەرزترە. بەینی ئێوە جیایە ئێمەی ئافرەتان نابێ ئەونە تەبیعەتمان سوک بێ ئەبێ تۆزێ خۆمان قورس کەین و شەخسیاتمان هەبێ ڕۆڵە گیان بەیانی بە هیچ جۆرێ نا. دوو بەیانی. ئا دوو بەیانی عەیبی نیە پەیام بڵێ دوو بەیانی کاکە گیان. دەی باشە الحکم للە الحکم للە. بێدەنگ بە با نەڵێ ماڵیان غەڵبە غەڵبە. بۆ کێیەکە؟ کێ بەیبێکەی منە؟ ئەلۆ؟ نەمێنێ موو نەرمی سەر ژنان یە لە ئێستەوە دیارە ئەو بینمۆ چیم لێ دەرەچێت. سلام علیکم. علیکم السلام و رحمة الله. باشی؟ باشی خان عثمان. ئەحواڵت چۆنە باشی؟ چاوەکەمی خان عثمان. بەلی کەزانی چی؟ دیاری تازەم بۆ تێناوە. خەت جوانە؟ کورە جوە ئەمەنی هەر شۆکە شۆک. شۆکە؟ ئا حەقە نەبێ ئەتکەمە ملیۆنێر بەس بە قسەم. ملیۆنێر؟ ئا ئا باشە خۆ سەعدی لێرە نییە؟ نا لێکەوە نییە. ئا الحمدلله دە تو داشە داشە بایرەکان بۆ بکەم باشە. ئەزانی نا ئەزانی چی؟ یەک دەقە یەک دەقە سێ ها سێ ئیستا ئەمەت فێرەکەم باشە ئەمە چییە؟ ئەو قومارە. کورە قومار نییە نە وەرەقەیە. دەورە کردمە قوربان براس دەورە گێژە فێرکە. کورە تۆ بەدە بە مەجادە. قومارە خۆ بەستم کورە دە مەجاد. باشە بەتەواو. مەجادە. کورە بابا قوڕگم شو دە مەجادە. سەیک ئەمە هەمووی وێنەی مستەر بینە وایە؟ مستەر بین. ئا یەک دەق. مستەر بین گەلەک کۆمیدیە. کورە بەس ئازەرم لا حەولە چۆن توش بم. کورە یەک دەق. بە خودا تا تۆ فێکم خۆم لە بیر مەچێ. کورە بەس مەجادە مەجاد بەس مەجادە. ئەمە هەمووی مستەر بین نییە؟ مستەر بینە. ئیسە چی دێکەم ها ئیستا هەمووی نامێنێ باشە بەس یەواش تف بەکەی باشە بەیواش فویەکی یەواش دێکە بێرە ئەوە نەما. نەما؟ ئا ئیستا بگەڕێتەوە ئیستا ها سسەکە بلێ مستەر بین وەرەوە. مستەر بین وەرەوە. ئەوە هاتەوە. هاتەوە فیلمی هیندیە. بورە فێرە فێرکارەکە دەبە گێژ عەجەلە مەکە ئەمە هەمووی مستەر بین نییە. مستەر بینە. ئەمە ئاوا هەڵاودیەکەی ئەمە کە ژێر ئەو وەرەقە سپیە ئەمانەش ئەکەیتە بان مستەر بینەکە باشە. مستەر بین، ئەوە مستەر بین. بۆش ئینجا ئاوا هەڵاودیەکەی ئەمە ئەکەیتە ئەوە گەڕا تێگەیشتی؟ تێگەیشتە. الحمدلله ئەمە دوو وەرە وەرە جارە چیم بۆ دێنا ئەمە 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 دی ئەو قەباغە ئەمە ئەلێرە نییە ئەوە نەما ئەوە لە پشت سەرمە ئەوە ئەلێرە نییە ئەوە ئەوە دەرچووە. دەرچووە؟ ئەمە زەدەم کەمەوە دەم بیرمە دەرچی واسان. وەرە ئاخری چێ گێژ ئاخری چێ وەرە فێرکارەکە دەمێ ئەمە نییە کە ناکەی ناو دەستەوە ها ئاوای لێکەی ئەوە نەما دوای لە پشت ئاوایکی لێکەی ئینجا ئەمە ئاوا لێ ئینجا ئەوە دەرکرد تێگەیشتی؟ تێگەیشتم. کورە قلێترم بۆ تێرانیە هەر گێژ دەکا ئەزانی چی بەس بڕۆ لێ دانیشە بڕۆ لێ دانیشە وەرە وەرە ئەمە ئەمە کورە ئەمەیان بووی بە کورە ئەمە هەنیە هەر شۆکە شۆک ئەم یاریەت فێرکەم نییە ئەبیتە ملیاردێر بەس بە قسەم بکەی ئیستا فەنێکی جوان و شۆک بی باشە ئەم کورە لە حەولی ئیتر ئەجە بەس ئەجە بەس یا الله ئەمە. کارتۆنێک ئەمە وێنەی لەبانە باشە پیتزایە مۆتێ سە من با سەر خۆم تۆ بەس لە شوێنە بلێ ڕاوەستە. ڕاوەستە. بەس عەجەلە مەکە ئا. یا اللە خوای گیان ئەمە تەواوی ئەم فەرەنجە جاتم بێ لەم کار وتر سەر لەم گێژە بۆسە کاکە بۆسە. کورە ئەوە چی کورە کورە هەردی خۆ من بووک نیم ئەرە ئەوە چی نییە لە کوێ ئەرە وەرە کوێ کورە وەرە وەرە داشم وەرە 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 سەر ئەم گێژە منی کرە بووک دەوەرە فەرجی نامەکە دەوەرە لە پشتە. کورە کورە کوێیە پشتت پشتت. وەرە داشە دەوەرە گێژ بە قورئان فێر ناکەم ئەڕۆ بۆ خارج وەرە داشە دێ وەرە عاقڵ بە ئەلێم وەرە عاقڵ بە ئەلێم وەرە عاقڵ بە ئەرێ لە کوێیەوە کاکە دەوەرە هیلاکم بە قورئان ئەڕۆم ها دێ یان نا لە پێشتە لە پێش. دێ لە کوێ کورە لە کوێ بە قورئان نازانم ئیستا دێ یان نا ئاخر جار پێڵێم هەتا سێژەم یاک کارە لە پێش لە پێش. کوردە داش گێژ با کورسەکە لە کوێ دا دەوەرە ئەم گێژە فێرکە خوا چی لێ خوا خانو تر تر کرد دەری ژنی ژن. کوانێ دەری بووچی بوو. منت کۆش بە خەفەتەوە داشە منت نەمێنێ یاخۆ من باریک وەردی کوانێ کوێ دەینەکە پیشاندە بەس نەکە پیشاندە هینی تر. دێ ئەم قەباکە ها ئەوە. کورە کورە ئەوە قەباکەی من قەباکەم دەرێ کورە ئەوە قەباکە پیشاندم دا کورەکە درەنگە وەڵا خنکا بە قورعان کورە کورە یا الله خوایە چۆن تووشمە دەدەم کێشەوە دە پیشاندە کورە دەم دەرێ تەواوی تەواوی کە تەواو ئۆه شەد والله کورە ئەو کێشە فێرکە بەس ئەزانی چی لە شوێنە بلێ ڕاوەستە ڕاوەستە. ئەوە دەوێ ڕاوەستە بڕۆ. ئەوە بڕۆ. ئا ڕاوەستە. دێڵە سەیارەیە مۆتە. کورە پێی من کورە گێژە ڕاستەکە پێ مەلێ ما ئیسا خۆم پێ بەس هەڵیبژێر کورە خنکە دێ هەڵیبژێر ئەوەت پیتزا. کورە کورە پێ مە کورە یا الله کورە خنکە کورە پێ مەلێ بلێ بۆسە دێ بلێ بۆسە بۆستە. قسە نەکە بەخۆیان دەو ناو دەمتە یا الله خۆش چۆن تووش بە دەستم گێژەوە جوان لەبەری لەبەرت کرد تەواو قسە نەکەی أشهد أن لا إله إلا الله وأشهد أن کورە گێژە یەک دەق بەس مەجادەمە کورە بە قورئان تۆ فێر نابی بە حەیات من ئیش خۆ بەکەم ئەوە من باوک ئەگەر ناتان خەو من فێر تۆم ناکە بەڵام چی بکەم باوک خۆشەویستە لای من عەجەلە مەکە ئێستا جوان لەبەر جوانە ئێستا من نییە فکتە خوێنمەوە سێ ناو خۆ سێ چاوتکەم ئێستا پێ دەڵێم چی دانا دەقێ دەقێ ها زای چی داناوە زەوی ئەوە حەڵقەی لە بەینێ کورە نانە زەوی زەوی ها ژنی چ ئەی حەزی لە ژنە ئەوە زەویە وەرە ئەزانی چۆن زەوی وەرە پێ وەرە با فێرکەرەکە با فێرکارەکە دەر وەرە کورد وەرە با فێرکارەکە دەر وەرە عەجەلە مەکە وەرە وەرە ئەمە زانی چی مەسەلەن بۆ نمونە تۆ سەیارە هەڵەبژێری باشە ئەمە ئاوا قەبا دەکەین ئەها قەباکەی دەمێ من لە پشتەوە زانی چی دەکەم قەباکە هەڵاودیوەکەم ئەیخەمە بان ها قسەی کەسە گێژە سێرکە من ئاوا دایەنەوە ئاوا لای منەوە دیارە بەڵام لای تۆ ئینجا من بە گاڵتە بڵێم سیارە لێ خورێ ئەوە فێرکارێک تێگەیشتی گێژە بەخوا تۆ قەت تێ ناکە داش داشە کورە ئەکەمە ملێ لێ بەس بە قسەم لێ لێ بەس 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 بە قسەم کە یا اللە کورە چۆن توش بە دەستم گێژەوە یا اللە چۆن توش خوایە گیان ئەمە بە قورئان لەکاو تۆ ها بەیانی ڕۆم بۆ خارج تەواو تەواو بەکەمە هیچ نییە.